بەرم ئیزن نەدای ئیزن نادەم. چوار ئیزن نەدە بۆ ئیزن نادە. ئەوان جێ بەرە بیان. لەبەر چ لەبەس ماقوڵ چ ناکەی برا لێرە تایراچین تەسوورەکە و بکەینەوە. بۆ تاڵم لێ نەگەڕێ بڕۆن لێ ناگەڕێ بڕۆن. لەسەر جادەی خۆ ئەوە نییە ئەزیزم. لێرانەی باسکە لێرەیە خۆ ئێجا بێ لێم دە بە قەناسەم لێ دەلێ. لێم دە وەڵاهی وەڵا جای ویە. بە قەناسە لێ دەی. ئەرێ وەڵا. کورە خۆ داعشت نەگرتێ برا. ئێستا بۆ ماوەی 2 کاتژمێر و نیو ئێمە لە بازگەی بەربزینین لە دەڤەری برادۆست. دیارە دوای ئەوەی هاوڵاتیان ئێمەیان ئاگادار کردەوە کەوا لەو دەڤەرە تۆپباران هەیە، کۆماری ئیسلامی ئێران ئەم ناوچە سنووریانەی تۆپباران کردووە بە بیانووی بوونی چەکدارانی حیزبی دێموکراتی کوردستانی ئێران. ئێمە هاتین بۆ ئەوی ڕووماڵی ئەم ڕووداوە بکەین، بەڵام لێرەوە ڕێگریمان لێکرا بۆ ماوەی 2 کاتژمێر و نیو. ئێستا ئێمە لێرەین، ڕێگامان پێنادرێت. لە هەمان کاتیشدا چەند کەناڵێکی نزیک لە دەستەڵات ڕێگەیان پێدراوە و چوونە ڕووماڵی ڕووداوەکەیان کردووە. دوای ئەوەی کەوا کاتژمێر 9 بەیانی ئاگادار کراین و لەلایەن هاوڵاتیانەوە کەوا تۆپخانەکانی ئێران تۆپبارانی ناوچە سنووریەکانی دەڤەری برادۆست دەکەن و ئێمەش وەکو کەناڵەکانی ڕاگەیاندن و ڕۆژنامەنووسان هەوڵماندا ڕووماڵی ناوچەکە بکەین بۆ ئەوەی گیر و گرفتی هاوڵاتیان بگەینین بە دەزگاکان و بە لایەنی پەیوەندیدار، بەڵام لەلایەن بازگەی بەربزینەوە ڕێگریمان لێکراوە. ئەمەشان بۆتە خووێک، بۆتە پیشەیەکی حکوومەت، بۆتە پیشەیەکی لایەنێکی دیاریکراو کەوا ڕێگری بکات لە ڕاگەیاندکار ڕۆژنامەنووس بۆ ڕووماڵکردنی گیروگرفتی هاوڵاتیان. ئێمە بە مەبەستی لە نزیکەوە ئاگاداربوون و هەروەها ڕووماڵکردنی تۆپبارانەکان هاتین لە نزیکەوە سەردانی ناوچەکە بکەین، بەڵام دیارە بەداخەوە هێزەکانی بازگەی بەربزین لە دەڤەرەکە ڕێگەیان بە ئێمە نەدا وەکو ڕۆژنامەنووسان و دەزگاکانی ڕاگەیاندن بچینە شوێنی ڕووداوەکە بۆ ئەوەی بزانین لە نزیکەوە ڕووداوەکە چەند زیانی بە هاوڵاتیان و گوندنشینان گەیاند. نەیان هێڵا ئێمە ڕووماڵی ڕووداوەکە بکەین. ئەمەش بەڕاستی بووەتە خووێک یاخود بووەتە پیشەی هەمیشەی دەزگا ئەمنییەکانی ئەو ناوچەیە کە ڕێگری لە بەشێک لە دەزگاکانی ڕاگەیاندن بکەن بەوەی ڕووماڵی ڕووداوە گرینگەکان بکەن، چونکە ئەوەی ئێمە بینیمان بەشێک لە دەزگاکانی تر کە سەر بە ئەوانن ڕێگەیان پێدرا و بە ئازادانە توانیان ڕووماڵی تۆپبارانەکان بکەن، بەڵام بۆ ئێمە ڕێگە نەدرا کە ڕووماڵی زەرەر و زیانی هاوڵاتیانی ئەو ناوچە.